تمام. بله هەڵبەتە مەسلەی زۆر سپاس تانەکەم. سلااو ڕێزم بۆ بینەرانی ئازیزی کەناڵەکەتان و هاوڕێشی کاکشوانەیە. کاک مەریوانەوەی کە پەیوەندارە بە ڕووداوەکانی دوێنێ لە شیلازی ڕوودا کۆمەڵێ دوو لایەنی هەیە. لایەنی کە پەیوەندارە بە خۆپیشاندان و ناڕزایی دەربڕین وکو مافی کێر هاوڵاتیەک هەم نیشتمانێ، لایەنێکی تریا پەیوەندار بە مەسلەی ئازادی ڕاگەیاندن، ئازادی میدیایی کە بەشتێکە لە پرۆسێسی ئازادی ڕادەربڕین لە هەرێمی کوردستاندا. ئێمە من پێم باش ئەکرێتەوە لە ناو بەرنمەکەیە بە دوو تەەوەەر بە دوو لم دوو ڕوانگەیەوە مەقسە لە سەرۆکەین، ئەوەی کە پەیوەندارە بە مەسلەی خۆپیشاندانەکان جارێک قسە لە سەرۆکەی کە لەوێ کراوە و ئەمە مافی هەر هاو نیشتیمانیەکە ناڕزایی دەربڕێ بەرامبەر بەوەی کە خەڵکی شەهی دەکرێ، ئازارە درێ، پەلامارە درێ، ژیانی وەکو پێویست بە ناڕزایی دەربڕین مافێکی ڕەوای هەر هاو نیشتیمانیەکە و بەپی قانونش لە ناو یاسای خۆپیشاندانی شام مەسلەیە زامن کراوە. بەڵام پرسیارەکە وێ دوجار کەم ڕووداوانە ڕوویە درژی یەکەوێتەوە و بەداخەوە هاو نیشتیمانیەک شەهی دەکرێ و چەند کەسێک کە بریندارەکرێنم ڕووداوانی لێکەوتەوە. قسەمان لەسەر مەسلەی هەڵوێستەکانی حکوومەتی هەرێمی کوردستان و بەیاننامەکەی حکوومەتی عراقیە. لێرە ئەگەر بووە سین بەسەری بەیاننامەکەی حکوومەتی عراقی و لەگەڵ بەیاننامەکەی حکوومەتی هەرێمی کوردستانە جیاوازیەکی تاڕادەیەک زۆری تایە. حکوومەتی هەرێمی کوردستان تەنیا قسەی لەسەر ڕاندێک کردووە کە ئەویش پەیوەندارە بە مەسلەی خۆپیشاندەرانی بە ئاژاوە جەر ناوبردووە و قسە لەسەر خۆکارەکانیم ڕووداوی نەکردووە و دەرەجامەکانی و یعنی کێشەی حکوومەتە چی پارتی چێتی کاتێکە خۆپیشاندانەکرێ هەمیشە قسە لەسەر خۆپیشاندانەکرد باس لە هۆکارەکانی ناکەن. بۆچی خەڵگە چێتە سەرجادە ڕژە خۆپیشاندانەکان ناڕزایی دەرەبڕێ دەنگ بەرزەکاتەوە. ئەبێ قسە لەسەر هۆکارەکانکەن حکوومەت ئەگەر بەرپرسیار بێ هەبێ کار بۆ چارەسەرکردنی هۆکارەکانی خۆپیشاندان ناڕزایی دەربڕین ڕێپێوان ئەمە مەسەلانە بکەن. لە حکوومەتی هەرێمی کوردستاندا بەیاننامەیەکی بێئەندازە شەرمنانەیە، بەیاننامەیەک نییە لە موقعی بەرپرسیارەتیا بێ و تۆمەتبارکردنی هاونیشتیمانەکانی خۆت و بێ ئەوەی کە سەرخۆشی لە هاونیشتیمانیەکەکەی کە شەهی دەکرێن لە ڕووداوێکی لەو زۆرە بەداخەوەکە من سەرخۆشی لە کەسوکاریە و هاوڵاتیەکەم. ئەمە دیوێکە دیوێکیکە حکوومەتی عراقی سرە ڕای ئەوەی باڵیۆزی تووشەی بان کردووە لە بەغداد باس لەوە کالێک ئەمە جارێکی کە دووبارە بادۆ پێ دوایڵێ حکوومەتی عراقی باشتر بووە لە هێشتا حکوومەتی عراقی لەسەر پرسێکی لەم زۆر مەسلەیەکە ئەمەکەی مەقسەر چشتێک هەرێمی کوردستان هەر وڵاتێک شتێک هەیە پێوترە سەروەری یعنی سیادی هەموو دەوڵەتێک ئەبێ پارێزراو بێت. یعنی لە عراقا تو تەماشاکە کە ئەمریکا هاتە عێراق دوجار ئەوەی پسند کرد کە ئەمە داگیرکاریە لە بەرەوەی هێزەکانی وڵاتە دوای حاکمێکی مەدەنیاندانا وکو داگیرکاریە بەیان سلمان. ئەم مەسلەیە لە وڵاتێکە کاتێک کە وڵاتێک سربەخۆی خۆی وەرەگرێت ئەبێ مەسلەی خۆ تۆ تەماشاکە مێژووی گێرین لە سەدەی نۆزێم و لە سەدەی سەرتای سەدەی بیستەمدا بەشی هەرە زۆری وڵاتانی عەرەبی وڵاتانی یاسا لە ژێر ئینتدابی فەڕەنسی و پرتوگالی و ئەڵمانی و بریتانی هەموو وڵاتانەیە بوون و دوجار کە سربەخۆیان گرتووە سەروەری چشتێککە نابێت دەزۆر دێتە ناو سەروەری وڵات نابێ هێزی سەربازی لە وڵاتێک ئابێ نابێت فڕۆکت بەسەر سەر ئاسمانی وڵات دەرەنجامیە و پێشلکردنی سەروەری هەرمی کوردستان دوو لایەنە لایەنی چاپ پەیوەنددارە بۆی هەرمی کوردستان وێ پارێزراو بێ نابێ هەرمی کوردستان بەکار بێنرێ بۆ هەم پەلاماردانی وڵاتانی دراوسێ لایەنی کەش نامی وڵاتانی دراوسێمە بکەن بە پاسە بۆی پەلاماری هەرمی کوردستان بدرێ و پەلاماردانی هەرمی کوردستانیش دوجار خەڵ نیشتیمانیان زەرەرمەند منەوە. ئەمە لایەنێکێتی ئەمیکە لە شیلا زیێ ڕوویداوە واوەی کە ئەمە ئێمە بینیمان ئەم ڕووداوانە لایەنێکێکەوەی زۆر مەترسیدارە بەڕاستی لە هەرێمی کوردستانداوە. لە دوای ئەم دوو ڕۆژەوەی بینم من تێگەم کەوا خاڵی زۆر زۆر هاوبەش لە نێوان پارتی وێکێتی ئایە تۆ دەقەت بدەم لە هەرێمی کوردستان لە هەولێردا ئەوەی کە پەیوەندارە بە ئازادی ئەوەی کە بەرامبەر بە ئێنئارتی کرا ئەوەی بەرامبەر بە ئێنئارتی کرا و دەست بە سەلاگرتنی نزیکەی حوت ڕۆژنامەنووسی ئێنئارتی بە وێنەگرەکان و چوار پەیامێریەوە لەو سنوورە لە بادینان لە ئەمە سرە ڕایەوە و ئەم ڕۆکەش بەرپرسی نووسنگەکە دیسانەوە بانکراوەەوە کەمێک لە مبەرکو تۆ ئاماژت بێت ئازاد کرا لە کاتێکدا کۆی ئەم مەسەلانەیە بینیتەوەمانە لە سلێمانیش یعنی ئەمە ئەمزانە شتێکەکەی ئەم پەل ئەم هەکوتانە سەر نووسنگەکەی ئێنئارتی لە دووەک من هەستەکەم جیاوازیەکی وتووی نیە لەگەڵ هەڵکوتانە سەرەکەی نزیکەی ساڵێک و چەند ماجێک نەمەشەوە سەر دواتر دێمە ولات لەسەر ئەمە بەتەبەتی ئەوە سم بەسیار لێ دەکەم.